تان لەگەڵتان بەردەوام ببین. تەوەرێکی ترمان بابەتێکی زۆر زۆر گرنگ و هەستیارە و بەڕاستی لە ڕۆژێکی تر لە تەوەرێکی ترەوە بۆمان هاو. ڕۆژی هەینی من و لانە لەگەڵ شێف ڕەوشتا لە بڕگەی خواردن لێنانەکەیا بووین باسی بابەتێک کرا باسی ئەوە هاتە پێشەوە کە جاران خانمانی ئێمە نانیان دەکرد بە دەست و پەنجە و بازووی خۆیان. بەڵام من تەوەرەکەم بە لاڕێیا برد بەستمەوە بە سفرە و خوان و تا چەند دایک و باوکی ئێمە، ناڵێم بە تەنها دایک، دایک و باوکی ئێمە خۆی بە دەستی خۆی خواردن لێنێ و ئیاتە دەستی مناڵەکانی. جا ئەم بڕگەیە لە social media بە جۆرێک دانرا کە بابەتی نانەکە ئەگەر ئەتانەوێت لە بەرنامەکە بە تەواوەتی تێبگەن بچنە page ی کورسات دەیلی لە یوتوب سەیری هەموو بەرنامەکە کەن بۆی بزانن مەبەستی ئێمە لە چییە. ئێمە مەبەستمان نانی تیری نانی تیرەکە بوو لەسەرەوە قسەمانە کرد، بەڵام ئیتر ئاری بە جۆرە لە جۆرەکان بەستیەوە بە خواردن دروستکردنەوە. ئەخ من لە چی ئەوەش گرنگە ئاری ئەوش گرنگتر لەو گرنگتر لە نانەکە گرنگتر لە شاڵە هەر نان دروست نەکرا هەر نان دروست نەکرایە بەس خواردن دروست کرا یعنی ئەوەی کە جێگەی دڵخۆشیمانە کەس هەبووە comment ی نووسیوە ئەڵێ ئەم دوانە بۆ شەڕیانە دانێ نووسێتی بابە جارە محامێ برن ئەمانە ڕێککاتەوە جارێ ئەمان با خۆیان ڕێکەوەن واز لە نان دروستکردنەکە بێنن. وڵی ئێمە ڕێکین، ئێمە شەڕیشمان زۆر کات ئەم کێشەی کە ئێمە لێرە باسیەکەین ڕەنگە کێشەی هەموو خێزانێک بێت. بۆ نمونە ئێمە کە باسی نانی تیریمانە کرد دروست کرێ لە ڕابردووە، ئێستاش من لەسەر قسەی خۆم سوورم ئەیڵێمەوە، لە ڕابردووە دایکە ئازاکان خۆیان لە حەوشەکانی خۆیانە ساج و پەرەمێزێکیان دانا و بە دەست و بازووی خۆیان نانی تیریان دروستە کرد و ئێستاش دایکی ئازامان هەیە. ئێستاش دایکی ئازا هەیە، بەڵام وتومە ئەیڵێم و بە پەنجەکانی دەست ئەبژێرێن ئەو دایکانەی کە خۆیان لە ماڵەکانی خۆیانە نانی تیری دروستەکەن. بەڵام ئەگەر باسی خواردن دروستکردن کەین دڵنیام زۆرینەی دایکەکان حەز بەوەکەن خواردنێکی پاک و تەندروست بخەنە بەردەمی مناڵەکانیان. ببینینەوە ڤیدیۆکە، با ڤیدیۆکە ببینینەوە. باشە با ڤیدیۆکەی هاوڕێیانمان ئەگەر توانن ئەو ڤیدیۆیی ڕۆژی هەینیمان بۆ play کەنەوە و میوانێکیشمان لایە باسی ئەم تەوەرە بە ورد و درشتیەکەی. قسەم لەسەر ئەو خانمە توانایانە نییە کە بە پەنجەکانی دەست ئەبژێرێن، خۆیان بەیانیان هەڵەستن هەتا پێش ئەوەی خێزانەکانیان هەستن لە خەو نانی گەرم و گوڕیان بۆ ئامادەکەن، ئەو بە پەنجەکانی دەست ئەو خانمانە ئەبژێرێن. بەڵام زۆرینەی لەناو ماڵەکانە لە کارگەکانە نانی تیریان کڕیوە و دایاننا. خۆشەویستانی social media، ئەم بۆچوونی من و لانەمان بۆ دانەن، تکاتان لێکەن. ئەم بەشە دایکانی بەڕێز، باوکانی بەڕێز، 100% چەندی ئێوە لە دەرەوە خواردن داواکە؟ تا چەندە خواردنی دەستی خۆتان خۆن؟ خواردن داواکردن ناڵێم. پەلەمەکە لە خوارەوە بە comment بۆمان بنووسن، تکاتان لێکەین. زۆر زۆر گرنگە ڕۆژێکی تر ئەم بەشە دانینەوە لە بەرنامەکەی. باشە پێمان بڵێن ئێوە چەند پەنا بنە بەر خواردنی دەرەوە؟ بەس ڕاستگۆ بن لەگەڵ ویژدانی خۆتانە. پەلەمەکە با قسەکەم تاوکەم. بەس ڕاستگۆ بن لەگەڵ ویژدانی خۆتانە، ڕاستگۆ بن لەوەی کە ڕاپرسیەکە و پێویست. ڕاپرسیەکەمان لەسەرەوە نیە، چونکە ئێستا تۆ من بەلا ڕێیا بێ. ئەوەی کە من وتم باسی نانی تیریمان کرد، من باسی نانی تیریم کرد. تۆ ئێمە قسەکەمان لەسەر نەخێر لەسەر خواردن ناڵێم، من لەسەر نانی تیری نان دروستکردنەکەم. لە پێشترا خەڵک خۆی لە ماڵەکانی خۆیان لەبەروی ئەم کارگانە نەبوو بۆی کە بچن بە ئامادەکراوی نانی تیرەکە بێن بۆ ماڵەوە، بۆیە هەموو دایکە ئازیزەکان زۆرینەیان لە ماڵەکانی خۆیان و لە حەوشەکانی خۆیانە سەرقاڵی نانی تیری دروستکردن بوون. وتم ئێستا بە پەنجەکانی دەست ئەبژێرێن کە ئەو خانمانەی خۆیان بە دەستی خۆیان نانەکەن لە ماڵەوە. بە پەنجەکانی دەست لە شاری سلێمانی، لە هەولێر ئەژمێردرێن. بەڵام هەر ئەم ڕاپرسیە لە قەزا و ناحیەکان بکەین دڵنیاتان ئەکەمەوە بە پەنجەکانی دەست ئەوانە ئەژمێردرێن کە نان ناکەن. ئەوە تەواوە ڕاستە. جا ئەڵێم مەجالی یەکیش نایەی نا. ئەزایەوە بۆ مەجالی ئاریم نایە؟ ئاری قسەکەی منی بە عەکس. تێگەیشتم. نە خۆ ئەمزانی بەس ئەمیست پەیامەکەش بگا، یعنی مەبەستم بوو پەیامەکە بگا. ڕەنگە تۆزێک لەوێ جۆرێک لە ناڵم تەعاسۆف تۆزێک هەڵچوونمان پێوە دیار بێت. مامۆستا تریفە جەلال ئاغا ڕاهێنەری گەشەپێدانی مرۆی ئەمڕۆ لەسەر ئەم تەوەرە هاتوو، هەموو comment ەکانیشتانی خوێندوێتەوە و باسی ڕێخستنی ژەمە خواردنەکانەکەین و ئەرکی کە لە نێوان دایک و باوکە هەیە، مناڵ بەیانیان نان بخوات نەیخوات، خواردنی دەستی خۆیان بخۆن نەخۆن، خواردنی دەرەوە ئەخۆن یان نا. ئەوەی کە لە comment ەکانا بینیومانە خۆشبەختانە ئەڵێن لە ماڵەوە نانەکەین. ینی بە پێ و comment انە بێ لە خوا بە زیابێ کۆمەڵگاکەمان زۆر کۆمەڵگایەکی تەندروستی هیوادارین کە ئەڵێن لە ماڵەوە چیەکەین؟ لە ماڵەوە نان دروست نان دروست دەکەین. کە ئەڵێین نان خۆشەویستان، ئێمە ئەڵێین نانی نیوەڕۆ خۆین. خواردن و سفرەمان بەستۆتەوە بە نانەوە. وانیە مامۆستا تریفە؟ یانی ئەم بابەتی من هەڵە نییە لە social media بڵێم چەند کەس لە ماڵەوە نان دەکات. خۆ نان هەر ئەوە نییە ئەو نانی کە هەویرەکەی بۆ شێلیت و ئەیکەی بە تەنوور و ئەمە. نانی نیوەڕۆ، نانی ئێوارە، نانی بەیانی. ئێمە شتەکەمان نەنەوە با ئێمە مناقەشە لەسەر ئەو نەکەین چونکە میوانمان هەیە لەسەر ئەم بابەتە بۆ حەزم کردەوە ڕوونکردنەوەیە بۆی خواردن و ئەمانە. مامۆستا تریفە comment ەکان ئەخوێنەوە هەنسا هەندێک comment ی تریش ئەیخوێنینەوە بەڕاستی. بەخێر بێ مامۆستا تریفە گیان سەرچاوان. سوپاس بۆ ئێوە. لەسەر ئەم بابەتە چیت هەیە یانی تۆ پێت وایە مناڵی ئێمە زیاتر ئەوەندەی خواردنی دەرەوە دەخوا ئەوەی خواردنی ماڵەوە ئێستا ئەخوا؟ نەخێر. ڕێژەکە چۆن چۆنی؟ نەخێر بەڵام من بەپێی ئەو comment انەی کە خوێنمەوە من هەموو بەرنامەکەم سەیر کرد بەڕاستی و comment ەکانیشم هەر هەمووی خوێنەوە مەبەستم بوو بەپێی ئەو comment انەی کە نووسراوە و کە خوێنمەوە لە لای خەڵکەوە من زۆر زۆر دڵخۆش بووم لەبەرەوەی کەواتە کۆمەڵگاکەمان هێشتا سەلامەتە و کۆمەڵگایەکی زۆر زۆر تەندروستە کە ئەو ژمارەیەک زۆرە کە نووسیوەتی ئێمە هەموو لە ماڵەوە نانەکەین بەڵام لێرە تێک تێکەڵاوییەک لە ناوەکەیا ڕوویە لە ناو خواردن ئێمە ئەڵێین نانە خۆین ئیتر هەرچیە بخۆین ئەگەر قەل بخۆین نیسکێنە بخۆین نان و چا بخۆین ئەڵێن نانی نیوەڕۆ ئەو نانی تیریە شەر نان دروست کردن بەڵام لانە خان مەبەستی نانی تیری بوو کە کاتی خۆی فعلەن من یەکێ بووین لەو خێزانانەی من دایکی خۆم بەیانی ئێمە سەعات حەوت کە هەڵەساین ناوشکێنەی گەرم حازر بوو، پەرەمێز کوژابۆوە، نان تەواو ببوو، لەبەرەوەی لە نوێژی بەیانیەوە دایکم نانی کردبوو. سەعات حەوت دائەنیشت بە دیار چا و سەماوەر و ناوشکێنەی گەرمی بۆ ئێمە دانابوو. ئەمە ئەمە ئەم دایکانەی ئێمە بوون کە زۆر دووریش نییە بەڕاستی ئەمە مێژوویەکی ئەوە نییە بڵێین مێژووی پێش حەپسەخانی نەقیب و ئەمانەیە. دایکی ئێمەمانان بوون یانی دایکی ئەم جیلەی خۆمان بوون. بەڵام ئێستا فعلەن لانە خان ڕاست دەکات. بەم بەیانیە دایکم تەنور کولێرەی بۆ دروست کرد. ئەوەتە کەواتە هەر ماوە ئەوەتە هەر ماوە هەر هەیە. لانە خان مەبەستی نان کردنەکە بوو کە تا ئێستا چەند خاتوون لە ماڵەوە چەند دایک ئامادەیە کە ساج و پەرەمێز دانێ و بە دەست و بازۆکانی خۆی هەویر بشێلێ و نان دروست کە بەڵام ئێستا ئێمە هەمووی لە مارکێتەکان لەو ژنانەی کە لە ماڵەوە نانەکەن هەموو نانی تیریمان بۆ یەتە ماڵەوە بەڕاستی لە دوای دایکانەوە هیچ کچێک ئامادە نییە دانیشێ نان بکە ئەمیش لەبەر چەند هۆکارێکە یەکەمیان بیانووی ئەوەی هەیەڵێ دەوامم هەیە من ئێستا دووهەمیان ئەوەیە لە مارکێتەکانە شتەکە حازر و زۆرە لەبەر دەستیا ئەو بەو شێوازە ئەڵێ حازرە من بۆ دانیشم ئەوە بکەم سێهەمیان هۆکارێکی هۆکارێکی زۆر گرنگیش هەیە ئەم کچانە بەڕاستی سەیریان کردووە دایکیان هەمووی تووشی فەقەرات و ئینزیلاق و سەوەفانی ئەژنۆ و کۆمەڵێ نەخۆشی بووە من زۆر زۆر گوێم لێ بووە لەمانە ئەڵێ من قەت خۆم وەکو دایکم لێ ناکەم قەت خۆم وەکو دایکم ناڕەنجێنم نایەڵم ئەوەی دایکم بەسەری هات من بەسەرم بێتەوە. بابەتەکە هەر لە نانی تیری دروست کردنا نیە تەنانەت دایکانی ئێمە لەو سەردەمانەیا پێش ئەوی کە جل شۆر و غەسالە هەبێ بە دەست جلی هەموومانیان شتوە ئێستا کە غەسالە هەر دایکەکانی خۆمان غەسالەکە بەکار هەموو شتێ ئامادەیە بەڵێ هەموو شتێ ئامادەیە ئێستا ئەو دایکانەش هەر بەکاری ئەهێنن و کارئاسانی کراوە. بەڵام ئەمە مەسەلەی نانەکە یەعنی ئەمە لێرە ئیتر وابزانم ئەبڕێتەوە مەسەلەی نانەکە. کە بێینە سەر مەسەلەی خواردن ئەمەیان شتێکی کەیە بەڕاستی لە چاو نانە جارێ ئێستا بە شێوەیەکی گشتی نان کەمە خورێت لەبەر مەسەلەی تەندروستی و دکتۆر ئەڵێ نان مەخۆ دکتۆرێک ئەڵێ بیخۆ ئەمەڵێ بە برنجەوە مەیخۆ ئەڵێ بە گۆشتەوە مەیخۆ شتەکە وای لێ هاتووە کە دەعوەتێکەکە یا ئەڕۆی بە دەعوەتێ نان دانەنراوە یا کە دەعوەتێکەکی نان دائەنێی هەمووی ئەڵێ نان ناخۆم یعنی ئەوەی کە بۆی دانێ ئەڵێ نان ناخۆم لەبەرەوە مەسەلەی نان تەواو بڕایەوە ئەمە کۆتایی پێ هاو. بێینە سەر مەسەلەی خواردن، من لەو باوەڕەیان بە حوکمی ئەوەی کە من چەند ساڵ مامۆستا بووم پێش ئەوەی ڕاهێنەر بم، چەندین تەجروبەی یەعنی قوتابیم هەبووە لە مەکتەبە کە بەیانی هاتووە بۆ دەوام بە کاتی تاخیرەوە هاتووە کە هاتووشە بەڕاستی تەلەبەیەکی ئامادەیی وەکو تاخیر هاتووە بە دەموچاوێکی خەواڵوەوە ئەنجا کە هاتووەتە ژوورەوە بۆ ناو پۆل دوو لەفەی بەدەستەوە بووە سەعات هەشتی بەیانی یان عەلاگەیەک جفس و پسکیت و لەفەی بەدەسەوە بووە. پێشەوە یا لە دوکانێک یا ڕۆشتۆ لە حانوتەکە ئەمەی هێناوەتە ژوورەوە لەگەڵ خۆیان. کاتێ من لێم پرسیوە وتومە بۆچی ئەو لەفانەو بەم بەیانیە هێناوە؟ وتومە بۆ تاخیر؟ وتی مامۆستا خەبەرم نەبۆتەوە. ئەی دایکە بۆ هەڵینەسانی؟ مامۆستا دایکم خەوتبوو. یا ئەڵێ خەوتبوو یا ئەڵێ ڕۆشتوە بۆ دەوام یەعنی زووتر دەوامی هەبووە. وەڵایی تریفە خان ئاوە مامۆستا مەستیەک یانی نامەی بۆ ناردووم باوەڕکە یەک پەرەگرافە و زۆر چیرۆکەکەشی گێڕاوەتەوە ئەڵێ بن بۆ خۆم لە مەکتەبام ئەو ڕۆژە خوێندکارێک بوراوەتەوە. بەڵێ. ئەڵێ لەناو جانتاکەم پسکیتێک و شەربەتێکم پێ بوو یاومە تێ ئەڵێ هەر گەش گەش بووە و هەستایەوە وتومە کوڕم بۆ ئەو لێهاتووە بایی نانە نەخواردووە وتی نەوەڵا وتم بۆ نانە نەخواردووە وتی مامۆستا من دایکمە تا سەعات 10 هەر نەمبینیوە بایی ڕاستە نەنەسێ لە خەو نایبینێت لە دوای 10 ڕاستە هەڵئەسێ لە خەو ڕاستە. یانی ئەم حاڵەتانە زۆر زۆرن بەڵێ. ئەمە لە ناو ناوەندی پەروەردەیە کە منداڵێک بەیانی زوو هەڵئەسێ زۆر زۆر ئەچێ ڕۆژانە بۆ خەو یەعنی من ئەگەر بە بۆ ڕێژەیی دەوام باڵێ. وەریگرم ئەگەر تەلەبەیەک لە برسا حاڵی تێک نەچێ و نەبورێتەوە یەعنی تەل سیان چوارێک تەلەبەیەک هەر هەیە یەعنی قوتابیەک هەر هەیە لە هەموو یانی ئەمە بۆ بە قوتابخانەیەکە دیاردە بەداخەوە. کە پێی ئەڵێ ئەڵێ نەخۆشم یەعنی خۆی وا دەرەخا کە نەخۆشە کاتێ سەیرەکەی ئەڵێی باوکە گیان نەخۆ بەیانی نانە خواردووە ئەڵێ نە خێرا ڕووی لە حانوت شتێکی بۆیەنی یا شتێک لەویا هەیە کە ئەیەیتێ تەلەبەکە وەکو خۆی گورجە بێتەوە چالاکە بێتەوە هیچ کێشەی نامێنێت ئەمە کێشەی ئەومان هەیە ئێستا درەنگ لە خەو هەستانمان هەیە بەڕاستی دایکەکان تۆزێ لەگەڵ ڕێزم بۆ هەموو دایکان و پێڵاوی هەموو دایکێ لەسەر سەری منە بەڵام کەمتر هەست بەو بەرپرسیارەتی ئەکەن لە چاو دایکانی ئێمەیە و دایکانی پێش ئێمەیە بەیانی یعنی نازانم هەستەکەم شتێکی نازانم تۆزێ سەیرە دایک کە خەوی لێ کەوتبێ مناڵەکەی گوێ بڕواتە نەیاتێ دەرەوە. کە دا مناڵەکەی ئەبێ سەعات 7:30 زۆر بۆ 8 لە ڕاستە. لە قوتابخانە بێت ئەبێ نانی خواردبێ ئەبێ دەموچاویشت بێ ئەبێ شکڵێکی ڕێک و جوانی هەبێت گوێی نایەتێ درەنگ لە خەو هەڵەسێ سەعات 10 و 11 یان تەنها ئەوەی کە پارەیەکی یاتێ بە شەو وازانێ بە پارەکە کێشەی ئەو مناڵە حەلە بێ. ڕاست. پارەکە بەیانی تۆ لە مەکتەب خەرجی کە و هەر واز لە خواردنەکەش بێنە مامۆستا تریفە ئەو باوەشە پڕ سۆز و ئەوە نەماوە. میهرەبانیەی ئەو کە ئێستا ویستم بگەمە سەر دایکێک ئەوە. ئەیکات بە مناڵەکەیا پێش ئەوەی بچێ بۆ قوتابخانە ئەزانی ئەو مناڵە چەند دەروونی ئارامە بێتەوە ئەو چەند کاژمێرەی کە لە بەڵێ بێ لەوەش قوتابخانەیە ئێمە کە تۆ لە ناو سێ ژەممان جێگایە بەسەری هەبوو بەری. یەعنی هەموو خێزانەکان کاتی خۆی سێ ژەمیان هەبوو. ئێمە خۆمان بە ئێستاشەوە حەوتی بەیانی 12 بۆ یەکی نێڕۆ حەوت بۆ هەشتی ئێوارە سێ ژەمی ئێمەیە لە ماڵی ئێمە ئیتر کەس هەبێ و نەبێ لەسەر سفرەکە و لەسەر مێزەکە ئەبێ دانرێت و لە کاتی خۆیا حازر بێت ئەم سێ ژەمە ئێستا نەماوە بەڕاستی ئەم مەسەلەی ئەم نان خواردنە هەر ئەوە نییە کە من برسیمە یا برسیم نییە یان بۆ نمونە لانەخان حەزی لەو خواردنە یا لێی نییە ئەمە ئەم سفرە داخستن و ئەم مێز دانانە و ئەم دانیشتنە بەیەکەوە خۆی بۆ خۆی حاڵەتێکی دەروونی دروست ئەیا بە هەم دایک و باوکەکە هەم بە مناڵەکان. لەبەروی لەسەر ئەو نان خواردنە ئێمە یەکتری زیاترە بینین لە بەیانیەوە هەمووی لە دەوامە لە دەرەوەیە لە ئیشە یەکتری زیاترە بینین باسی ئەو کێشەکانی خۆی ئەکات من باسی دەوام ئەکەم ئەو براکەم باسی دەرەوە بازاڕ ئەکات ئاشنای یەکتری ئەبین کە ئەو ڕۆژە چیمان کرد چیمان نەکرد بەمەش نزیکترە بینەوە لە یەک. ببورە پێشتە بڕم با یەک شت باس کەم کە من قەت لەگەڵ لێیانا نیم یانی ئەوە شتێکە بڕاوەتەوە و ئەوە بەڵام بە مناڵی یەک جار لەسەر سفرە نانم نەخوارد یەک زلەم خوارد هەتا ماوم بوو بە دەرسێک. بەڵێ وابوو. چونکە پێیان وتی تۆ لەسەر سفرەکە نان ناخۆی تۆ نان و دۆ بڕی یانی بیر و بۆچوونێکی ئاینیش هەبوو لەوەی کە ڕزقی خواردن لەسەر یەک سفرەیە. ئیجبار بووی ئەبوایە هەمووی دانیشتایە. هەمووی مەبەستەکە ئەوە بوو بۆی بەیەکەوە کۆبیتەوە ئاڵوگۆڕی قسە بکەیت هەتا گەر تووڕە بوونیش بێ کێشە نییە گرنگ ئەوەیە تۆ بەیەکەوەی. بەڵام من تەلەبەم هەبووە زۆر پرسیارم لێ کردووە کە وتومانە با باوکت بێ وتوێتی من باوکم مامۆستا من باوکم نابینم. بەیانی کە ئەوە ڕوا من خەوتووم شەو کە ئەو یەتەوە من خەوتووم باوک نابینم یەعنی مناڵێک باوکی نەبینێت بە چەند ڕۆژێک مناڵێک دایکی نەبینێ بە چەند ڕۆژێک ئەڵێ نیۆڕۆ ڕۆمە یا مەعکەرۆنی کردووە لە سەلاجەکە دایناوە یان پارەی یاومەتێ بەیانی کە ڕۆشتوم وتوێتی لە دەرەوە پیتزایە شتێ لەگەڵ خۆت بێنەرەوە دایکەکەی ڕۆشتووە ئێستا ئێمە بەداخەوە یەعنی لەگەڵ ڕێزم بۆ هەموومان کە هەموو دەواممان هەیە هەموو ئیش و کارمان هەیە تر بژێوی ژیان و باری ئابووریەکە وای کردووە مەجبوری یعنی ئافرەتمان هەیە دوو دەوامەکە زۆر ڕاستە سەعات حەوتی ئێوارەیەتەوە. باشە ئەما بێ بکرێت بە بەهانەیەک مامۆستا ئەمەوێ تریفە بۆ بگەمە نمونە سەر من ئەوە ئا نابێ من بکرێ لە بە بەهانە. کارم من لە کارم بەیانیان هەتاوەکو نیوەڕۆ ئیتر ئەما بێ بکەم بە بەهانەیەک بۆ ئەوەی کە هیچ خواردنێک لەو ماڵەیا حازر نابێت نەکەم سەیر کە تۆ کە مناڵەکانم هیچ بەیانی یادگاریەکیان نەبێ لەگەڵ نەخێر دایک و نەخێر باوکیانە کە نەخێر دانیشن ئەمەوێ لەسەر بچمە سەر سفرەیەک. ئەوە. یەعنی ئەگەر تۆ دایکیت، ئەگەر تۆ هەست بە بەرپرسیارێتی و ئەگەر تۆ ژنیت. هەست بە پرسیارێتی ئەو ماڵە ئەکەیت بەرپرسیارێتی ئێستا باسی خواردن ئەکەین بۆیە ئەڵێم دایک بەرپرسیارێتی ئەو ماڵە ئەکەیت و ئەوەنە لە ئاست ئەو بەرپرسیارێتیەی کە ئەو هەنگاوەت ناوە ماڵێکت هەبێ پێویستە یعنی لە خۆت ببووری بەیانیان سەعاتێک سەعات و نیوێک پێشتر هەستە ئەتوانی خواردن دروست کەی لەسەر تەباخەکە داینێ بڕۆ بۆ دەوامەکەت با من یەک شتی بچوک بگێڕمەوە گەر کات هەبێت. فەرموو. مارگرێت تاچەر هەموومان نەیناسین. بێگومان. لەوانەیە ئەم جیلەی ئێستا ئەم دووەزارەکان نەیناسن ڕاست. بەڵام ئێمەی ناسین. بەریتانیای عوزما کە پێیانەوە بەریتانیای عوزما بەدەست کێوە بوو؟ بەدەست مارگرێت تاچەرەوە بوو. چەندین ساڵ سەرەک وەزیرانی بەریتانیا بوو. یانی ئەو شاژنیش بوو، شاژن هیچ دەوری نەبوو. یانی ئەم ژنە کە ئەتبینی موهیمترین، گرنگترین و بەهێزترین پیاو سامی لێکرد. لە دەرەوە، لە ئیش و کارەکەیا، هەموو دنیا لە ژێر دەسیا بوو. ئەو بڕیارەی کە ئەیا هەر ئەو بڕیارە بوو. کەس نەیئەتوانی قسە لە قسەیا بکات. بەڵام، ئەها لێرە ئەم خاڵە زۆر گرنگە. بەڵام ئەم ژنە لە دەرەوە ئەم هەیبەتەی هەبوو، ئەم شێوازە بوو کە ئەڕۆشتەوە ماڵەوە. دای. هەمیشە هەوڵیە، مێردەکەی وەزیفەی هەبوو هەر لە وەزارەتا لەگەڵ خۆیا. بەڵام بەردەوام ئەم ژنە هەوڵی ئەیا مارگرێت تاشەر، جا من ژیانەکەیم خوێنۆتەوە زۆر موعجیبم پێی، سەعاتێک یا سێ چارەک زووتر ئەڕۆشتەوە، بەردەوام ڕۆژانە سێ چارەک زووتر لە هاوسەرەکەی ئەڕۆشتەوە ماڵەوە، ئەڕۆشتەوە ماڵەوە چیە کرد؟ خێرا خواردنی دروستە کرد، خۆ ئەو خەدەم و حەشەمی هەبوو بۆی نەبوو دەستکا بە ئاوە. بەڵام خێرا خۆی بە دەستی خۆی خواردنی دروستە کرد، حەمامی بۆ مێردەکەی حازرە کرد، ڕۆب و نەعلەکانی دولە ڕووی ئێوە لەسەر سیستەمەکە بۆ دائەنا، جلەکانی بۆ دائەنا، کاتێک کە مێردەکەی ئەهاتەوە دوای ئەو سێ چارەکە کە دەوامە ڕەسمیەکەی تەواو ئەبوو، خۆی ئەچوو درگای لێ کردەوە، چاکەتەکەی لێ وەرەگرت بۆی هەڵەواسی، ڕێک خاولی و ئینەکانی ئەیایە بۆ حەمامەکە، هەتا ئەو لە حەمامەکە ئەهاتە دەرەوە جلی بۆ حازر کردبوو، ئەو ئەچوو مێزەکەی دائەنا، خواردنەکەی دائەنا، خۆی ئەگۆڕی و ئەهات کورسیەکەی بۆ ڕائەکێشا، دائەنیشت و بەیەکەوە دائەنیشتن نانەکەیان ئەخوارد. ئەمە. ئێمە ئێستا من ئەگەر مامۆستایە بم لەوانەیە بۆڵە بۆڵی دنیا بکەم بەسەر ماڵەوەیە. من هیلاک ئەڕۆمەوە بۆ نان حازر نییە و من هیلاکم و من لە بەیانەوە دەرس ئەڵێم و من لە بەیانەوە چەند مەکتەبم کردووە و من چیم کردووە و من چیم کردووە یان کەسێک کە ئەڕوا لە دوکانێکە ئیشەکە کەرتی تایبەتە ئیشەکە یان خۆی ئیش و کارێکی هەیە ئیتر تەواو تەواو من خەڵکم ناسیوە بەهۆی ئیشێکەوە بۆی بەناوبانگ بێ لە ئیشەکەیا ماڵەکەی فەرامۆش کردووە و ئەنجامیشی خراپ بووە ماڵەکەی هەڵوەشایەوە ئەمە ناکرێ من بە بیانووی ئەوەی کە دەوامێکم هەیە ماڵەکە فەرامۆش کەم چونکە بناغەی دروستبوونی کەسێتی ئینسان و دیاربوون بە کەسێتی ئینسانەوە سەرکەوتنی ئینسان یەکەم شت پێش هەموو شتێ خێزانە خێزان ئینجا خێزان ئینجا خێزان دوای ئەوە ئینجا ئیش و کار یعنی ئێمە گەر سەیری مارگرێت تاتشەر بکەین بەڕاستی هەمومان خۆمان خۆشەوێ هەمومان گەورەین لە ئاستی خۆمانە بەڵام لە چاو ئەوە ئێمە ئەوە نین یعنی ئەو بەو شێوازە ژیا و ماڵەکەی بەو شێوازە بردە سەر هەتاکو لە وەزیفە گەورەیە من لە ڤیدیۆکەی ئەڵێم خەتای پەروەردەی تۆیە ئیتر تۆ تۆیەکەم منەگرێتەوە لا ناگرێتەوە هەر ژن و پیاوێکی تر ئەگرێتەوە ئەڵێم خەتای پەروەردەکەی ئێمانە مەسەلەن بۆ نمونە کۆمەڵێک کۆمێنتم خوێنەوە هەمووی لە یەک ئیتارە ئەسوڕێتەوە بۆ نمونە ئیسا ئەمە زنار جەزا هەستەکەم ئیتر هەمووی کۆ کردووەتەوە تیا ئەڵێ دایک و باوک بەس خۆی بە ئیسراحەت دانیشێت ئایپاد دایەتە دەست مناڵەکەی و کە نان بخوات ئەڵێ دە ساڵی تریش تەکنۆلۆژیا هەروا پێشکەوتووێ من مناڵەکەم نایەڵم بە مۆبایل و بە ئایپاد نان بخوات بۆیە هەزار زەمەنی تریش تەکنۆلۆژیا و چەند پێش بکەوێت بە دەستی دایک و باوکە کە یەک دنیا یاری فکری تر هەیە بیکەن بە بەدیلی ئایپاد و مۆبایل. ڕاستە. یانی ئەم بەهانەی ئایپاد و مۆبایلە دایک و باوک ئەتوانێ خۆی لێ دەرباز بکا بە یاری فکری تر؟ بەڵێ. یان بۆ بۆ لە بنەڕەتا دەبێت ئێمە منداڵ لە بەرامبەر یارییەک دان بخوا؟ سەیرکە کاک ئاری. ڕوونە؟ ڕوونە زۆر ڕوونە. هەموو شتێک هەموو مرۆڤێک کە دروست ئەبێت لە بناغەیەکی پەروەردەی دروستەوە دروست ئەبێت یاخود لە بناغەیەکی پەروەردەیەکی نادروستەوە. کاتێک کە تۆ مناڵەکە زۆر زۆر بچووکە زۆر زۆر بچووکە کە بە مۆبایل بێدەنگت کرد بە گریانەکەی کە بە مۆبایل وات لێکرد نان بخوا کە شتێکی نەکرد نەهات لەگەڵتا یان خۆی نەگۆڕی یان ئەو ئەو شتەی کە ئەو ڕازی نییە پێی قیژانی گریا کە تۆ خێرا مۆبایلەکەت هێنا لە ڕێی ئەو مۆبایلەوە ئەو ئیشانەی کرد ئەو مناڵە. هەرگیز بە قسەی پەروەردەی تۆ ناکات، هەرگیز ئەو شتانەی کە تۆ پێی ئەڵێی بۆ پەروەردەیەکی دروست ئەو نایگرێتە بەر، تەنها تەواو فێری ئەوە ئەبێت کە لە ڕێی ئایپاد و مۆبایلەوە هەموو داواکاریەکانی ئەو جێبەجێ ئەکەی. بەڵام ئێستاش یەعنی خێزانمان زۆرە کە ئەڵێ من نایەڵم مۆبایل بە مناڵەکەم بێت کاتێکی بۆ دائەنێت، ناکرێت تۆ مناڵەکەت بێبەش کەی لەو شتانە لەبەرئەوەی کاتێکە چوە ناو مناڵانەوە چوە ناو قوتابخانەوە چوە ناو کۆمەڵگاوە کەسێکی دوا کەوتووە بێت لە دواوە ئەبێ با لەگەڵیا بڕوات بەڵام کاتێکی بۆ دانێ پێی بڵێ تەواو بڵێ تۆ ئەم کاتە بۆت هەیە سەیری ئایپاد و مۆبایل کەیت لە دوای ئەوە بۆت نییە ئەم ڕۆژانەی تر بۆت نییە کاتی مەکتەب بۆت نییە کاتی نان خواردن لای ئەبەی توێی نانەکەت ئەخۆی نەک هەر من شتێکم داوا کرد تۆ بگریت و من بە ئایپاد و مۆبایل بۆ جێبەجێکەم. کەواتە پەروەردەی نادروست ئەم مناڵە بە شێوازێکی نادروست گەورە ئەکات. زۆر ڕاستە. کەواتە هەر بەدەست خۆمانە، ئەرکی دایک و باوکە یەکەم، دووهەم ئەرکی مامۆستایە، بەڕاستی پەروەردە و مامۆستا ئەرکی زۆر زۆر گەورەیە لەمەیە، ناکرێ ئێمە هەر بڵێین دایک و باوک، بەڵام بناغەی پەروەردەکە ئەو شەش ساڵەی کە مناڵەکە لای دایک و باوکێتی ئەمە دروستی ئەکات. باشە مامۆستا تریفە باسێکی ئەومان بۆ بکە بۆ نمونە کۆبوونەوەی خێزان لە چواردەوری سفرەیەکە ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ توندوتۆڵکردنی پەیوەندیەکانی نێوان ئەم خێزانە بۆ نمونە بە تایبەتتر مناڵ قسەم لەسەر مناڵ بێت بۆ نمونە مناڵ حەز بەوە بکات کە ئەو کات کاتی ئەوە بێت کە لەسەر سفرە لەگەڵ دایک و باوکیا دانیشێت، لەگەڵ خوشک و برانەکانیا دانیشێت، ئەو خواردنە هاوبەشی پێ بکەن، نەوەکو منداڵ بیر لەوە بکاتەوە خواردنێک بە delivery داوا کات و بچێت لە ژوورەکەی خۆی بە دیار ئایپاد و مۆبایلەکەیەوە بیخوات. بەڵێ وەکو لە سەرەتاشا باسم کرد مەبەستەکە لە نان خواردن ئەوە نییە کە من بیخۆم نەیخۆم حەزم لێیە حەزم لێی نییە، کێشە نییە ئەتوانم کە لەسەر سفرەکەش دانیشم نانیش نەخۆم، خۆ زۆر جار ئێمە ئێواران نان ناخۆین. بەڵام لەسەر سفرەکە ئەوەی کە نانیش ناخوا هەر دانیشێت لەسەر مێزەکار دانیشێت. کاتێک کە تۆ لە مناڵیەوە ئەم مناڵە سەیرەکات بەڕاستی یعنی چی ببینێ ئەوە ئەکاتەوە مناڵ چی ببینێت ئەوە ئەکاتەوە کە لە مناڵیەوە دایک و باوکەکە هێنایە سەر مێزەکە داینا کورسی بۆ دانا فێری کرد کە قاپێک دائەنێ لەبەر دەمیا، باوکەکە لێوە دانیشتوە نانەخوات، دایکەکە دانەخوا، خوشکەکەی یا براکەی نانەخوا، قاپی خۆی هەیە، بەیەکەوە قسە ئەکەن، پێ ئەکەنن، سوعبەت ئەکەن. یان هاوبەشی کردنی دروست کردنی ئەو خواردنە لەگەڵ. ئەم مناڵە فێرە بێت، ئەمە یەک. کاتێ ئەو دایکە خەریکی خواردنە لە لە چێشتخانەکەیا، ئەم مناڵە بە دەوریایەت و ئەچێ داوای شتەکە، زەڵاتاکە، پارچەی خەیاری ئەتێ، پارچەی تەماتەی ئەتێ، یا ئەگەر تۆزێک گەورە بێت ئەڵێ دایکە با منیش بیکەم، دایکەکە پێی ئەڵێ باشە تۆ ئەوەم بۆ بشۆرەوە یا ئەوەم بۆ بکە، ئەو قاپەم بۆ لابە، ئەو سوزگیەم بۆ بێنە، کە مناڵەکە لەگەڵ دایکەکەی خەریکی ئەو خواردنە بوو بە دەور و خولیا هات، خوا خوایەتی زوو ئێوارە بێت و خێرا دانیشن و هەموو بەیەکەوە بیخۆن، ئینجا لەسەر نان خواردنەکە سوعبەت لەگەڵ یەکتری ئەکەن، قسەی خۆش ئەکەن. باسی یەکتری ئەکەن، شتێکی هەڵە ڕوو ئەیات لە هەر لەویا ڕاست ئەکرێتەوە لە لایەن دایک و باوکەوە، ئەم مناڵە هەموو ئەمانە ئەبینێ هەموو ئەمانە وەرەگرێ، ئەمە سەرباقی خۆشەویستیەکەش کە ئەو مناڵە ئیتر کە بەو شێوازە فێر بوو ئیتر لای خۆش نییە بە تەنیا پیتزایە بانگ کا و لە ژوورەکەی خۆیا بە تەنیا دانیشێ نان بخوات، یا کە پێشتر پێی ئەڵێی من زۆر مناڵ هەیە کە بەو شێوازە پەروەردە بووە گەورە بووە پێشتر گەورە گەورەش بووە پێشتر پێی ئەڵێی درەنگێتی یان پەلەیەتی یان خەویە ئەڵێی وەرە با نان بۆ تۆ تێکەم تۆ بیخۆ ئەڵێ نە با هەموویان دانیشن ئەمە زۆر زۆر خۆشە یانی تۆ مناڵ بەو شێوازە پەروەردە واتە کۆمەڵێک لێکەوتەی هەیە بەڵێ. ئێستا ئێمە ئەڵێین چێشتی دەستی دایکمان هیچ چ خواردنگەیەک هیچ کەسێک دە ناگا بە چێشتی دەستی دایک وانیە؟ بەڵێ. بەڵام ئەگەر جیلێک دروست ببێت بە تەنها بە خواردنی دەرەوە و delivery و ئەمانی کە fast food داواکەن دە ساڵی تر ئەم مناڵە ئەم پێناسەیە ئەمێنێ لە مێشکیا؟ نامێنێت جا شتێکی. باسی خواردنی دایک بکا بڵێ چێشتی دەستی دایکم خۆشە. ئێستا یەک کێشە هەیە هەموومان وابزانم ئەیبینین لە social media ئەیبینین و هەر لە ئەرزی واقیعیشا لە دەوروبەرەکەی خۆمانەوە ئەیبینین یەعنی کە هەمووی دەمەکاتەوە ئەڵێ مناڵی ئێستا بێ ڕەحمە. ڕاست. یا باوک و دایکەکە زۆر باوک و دایک هەیە ئەڵێ ئەگەر ئەقڵی ئەو کاتەم ئێستا بوایە نەزەواجمە کرد نەمهێشت مناڵم بێ لەبەرئەوەی کەس منەتی پێ نییە خۆت هیلاکەکەی خۆت ماندووەکەی دوایش مناڵەکە مناڵی ئێستا منەتی پێ نییە ئەخر منەتی پێ نییە خۆی ئەوەیە کە ئێستا جەنابت باست کرد ئەو مناڵە کە بەردەوام دایکی لە دەرەوە بێ باوکی لە دەرەوە بێ ئەو هەر خواردنی دەرەوە بخوا پیتزا بخوات خواردنی مەتعەم بخوا بەرگر داواکات ئەو ئەو خۆشەویستی و باوەش پیاکردن و خواردن کردن بەدەمەوە و ئەو خۆشی و جەوەی بارودۆخی سەر مێز و سفرە نەبینێت ئیتر ئەو مناڵە بەڕاستی. کاڵە بێتەوە لە ڕەحمەکەیا بەرامبەر بە تۆی دایک و باوک. دەستت خۆش بێ مامۆستا تریفە گیان، سوپاس بۆ ئامادەبوونت و سوپاس بۆ زانیاریەکانم. بەڕاستی جارێک ترە ئەڵێم و کۆمێنتەکان جێگەی دڵخۆشیە کە بەپێی کۆمێنتەکان بێ زۆرێک لە دایکەکان باسی واکەن بە نەخۆشی بێ بە خۆشی بێ بە ناخۆشی بێ لە ماڵەکانی خۆیانە خواردن بۆ مناڵەکانیان. کۆمێنتیان وتیانە تۆ تێنازم مەبەستان من بووە یان تۆ بووە؟ ئەڵێن چی؟ ئەڵێ تۆ خۆ خواردن دروستەکەی؟ نان دروستەکەی؟ تۆ وەڵامی بەرەوە. من دروستێکم ئارەوەڵا من بۆ خۆم خواردنی باش نا نا بۆ من تۆ وەڵامی من بەرەوە بێ منیش وەڵامی خاتوو تریفە زۆر جوان باسی کرد بەڕاستی ئێستا بەهۆی گۆڕان و ستایلی ژیانەوە تۆ ئەوە نەماوە من لە شوقەیا ژیم ئادی ساج و پەرەمێز بەرمەچوو با با ئەم قسانە جاوەڵا هەر لەسەر ساج و پەرەمێز باش هەیە بڵێم من دایکم وەختی خۆی خاتوو تریفە دایکم نەیەزانی نان نانی تیریمان کە دروست دەکرد نەیەزانی نانەکە بە جوانی بکاتەوە یعنی من لە دایکم شارەزاتر بووم لەوەیە من خۆم نانەکەمە کردەوە ئەو بەزەی برژان یعنی من لە سەردەمانێکا کە ڕەنگە نانی تیریم کردبێ بەڵێ بەڵێ نانی تیریم کردبێ کە تەمەنێکی زۆر زۆر مناڵیشم هەبوو دایکم زۆر شارەزایی نەبوو لە پورێکمەوە فێر بووبوو دایکم بەس برژاندنەکەی لەسەر بوو یعنی بەڵام ئێستا شێوازی ژیان گۆڕانکاری بەسەرا هاتووە ڕەنگە من وەکو ئاری وتی لە شوقەیا ژیان بەسەر بەرم یاخود هەندێک ئاسانکاری بۆ ئێمە کراوە پێویست نەکا من ساج و پەرەمێز لەیا دانم ئەو هەموو کارگەی هەیە نانی زۆر پاک و تەندروستیان هەیە بۆ لەوێ نەیکڕم وانیە نەک من زۆر خانمی تریش هەیە بە بەخوا نانی تەنورەکەش بڵێی هەر لەگەڵ ئەوەیە نیمەیش دارە سوتێنی ژینگە پیسەکەی بەڵام ئەو دارانەی کە تەمەنیان ڕۆشتوە قەینا تامی کولێری ئەوێش خۆشترە ئێوەش لە شارا هەر ناکرێ لەبەرئەوە ئێستا بۆیە ئەچین بۆ گوندێک کولێرەیەک ئەبینین خانمێکی گوند ئەیکات حەز ئەکەین سێڵفی لەگەڵا بگرین شتەکە ئەوەنە نامۆ بوو بەلامانەوە بۆیە سێڵفەکە جوانە ینا شتە شتێکی زۆر زۆر ئاسایە دەستە خۆش بێ دووبارە دەست خۆش بێ دووبارە سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ئێوە. بچێ.